بەناوی خۆی بەخشندەی میهرەبان سڵاوتان لێبێت بینەرە بەڕێز و خۆشەویستەکانی بەرنامەی دین و دنیا خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنمەکەتان لە کەناڵی ئاسمانی پێیان بە خزمەتەوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. هەردەم لە بەرنمەکەتان بەرنامەی دین و دنیا دەدەین لە دەرگای چەمک و بابەتە هەستیار و گرنگەکان لە دین و دنیا کە پێکیانەوە بەستێتەوە و جێگەی مشت و مڕ و قسە هەڵگرتن و خلافن و بۆ چوونی جیاوازیان لەسرە. ئێمە هەوڵەدەین لەم بەرنمەیەوە تا ڕادەیەکی زۆر بۆتان یەکلا بکەینەوە و پوختەیەکی بدەینە خزمەتی ئەوەی بەڕێز و خۆشەویست. لە ئەڵقەی ئەم جارەی بەرنمەکەتان قسە لە بابەتی نەقڵ و عەقڵەکەین لە مەحەکی دین و دینداریە، بزانین پێگەی هەرێکەیان چۆنە، لەکوێ تێکە گیرێن و پەیوەندی نێوان ئەم دوو چەمکە چییە لە بابەتە دینیەکاندا. وەم بابەتە بەڕێز مەهدی قادر ئەحمەد پرۆفیسۆری یاریدەدەر لە زانستە ئیسلامیەکان میوانمانە. بە گەرمی بەخێراتنی کاک دکتۆرەکەین بەخێر سەرچاو. کاک دکتۆر، سەرەتای بەرنامە بە باسی هەریەکە لەم چەمکانە بکەین، بزانین نەقڵ چییە و عەقڵ مەبەستمان پێی چییە؟ بەڵێ. بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام على رسول الله. سڵاو بۆ بینەرانی عزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. سپاس بۆ جەنابەت بۆ مساعباز بۆم دەرفەتە. دەستخۆش بێت، بابەتێکی باشە دڵبژاردووە، هەر توانین بڵێن هەر بابەتی بەرنامەکەی خۆتە. دین و دنیا هەر یعنی عەقڵ و نەقڵ. دەستخۆش بێت. بە تاکید نەقڵ بەسیترین پێناسەی نەقڵ بریتە لە قورئان و فەرموودا بە دەرەجەی یەکەم. بە دەرەجەی یەکەم بریتە لە قورئان و فەرمووداوی کە پێ کتاب و سنە، یعنی ئەو نەسانەی کە هاتووە پێشەوەتە دەلیلی سەمعیە ئەخبار بە پێی مستەڵەحەکان لە کتێبەکانە هەر علمەی تقریبا مستەڵەحێک بەکارێنێ. مەسەلەن زیاتر ڕیوایەت فەرموودە پێوتێ ئەخبار یا ئاثار یان سنە. بەرحاڵ بەڵام نەقڵ مەبەستمان پێی کتاب و سنەیە، قورئان و فەرموودەیە. پاشان هەندێک جار فراوانترە بێ، چونکە نەقڵ دوزار ڕئی هەندێک لە زانایانی ژەگرێتەوە کە بە سابت بۆ نەقڵ بۆ صحیحە. جاری وا هەیە هەندێک ئەسڵەن ئیجماعیش داخڵەکەن، بەڵام بە کورتی کە خلافی تیانە بێ نەقڵ واتە قورئان و فەرموودا. ئەمە بەنسبەت نەقڵەوە کە تەبەن قورئان سەرچاوەی یەکەمی یاسادانان و تەشریعە ئەوە هیچ گومانێکی تیان نییە. و پاشان سنەی صحیح دێ کە مەزدەری دووەمی ئیسلامە بۆ ناسینی خوای گەورە، بۆ هەموو ئەو حکمە شەریعیانەی کە حەڵاڵ و حرامە لەبارەی دین و دنیاوە، لەبارەی سیاست و فەرمانڕەواییەوە، لە هەموو ئەو ڕوانگانی کە دینی ئیسلام قسەی لەسەرەکە. سەرچاوی یەکەم قورئانە، سەرچاوی دووەم فەرموودەیە. بەنسبەت عەقڵیشەوە، عەقڵ بە تاکید مەلەکەیە کە خوای گەورەیەتی بە ئینسان، غەریزەیەکە لە ئینسانایە. ئەگەر ئینسان تەنانەت ئەگەر بەکاریشی نێنێ خۆی هەر ئەجوڵێ، کاتێکەڵین غەریزەیە، غەریزە و کوبرسێتی وایە، ینی لە ئەو کاتێککە برسیتە بێت خۆی ئیشەکە. عەقڵیش بە هەمان شێوەیە غەریزەیەکە لە ئینسانە لە ئەنجامی بەریەککەوتن یا لێکدانەوەی کۆمەڵێشە، لە ئەنجامی گەیشتنی ئەو زانیاریانی کە لە ڕێگەی پێنج هەستەکەەوە هاتن، لە ڕێگەی نەک ئێمە زیاتر لە پێنج هەستیشمان هێندە لە لەما باس لە 20 هەستەکەن، وەکو باسی برسێتی و ئازاروانەمان کرد. لە ڕێگەی ئەمانەوە طبعاً عەقڵ شتێکی معنەویە، ینی عەقڵ مادە نییە بڵێ دڵە یان مێشکە، بەڵکو عەقڵ شتێکی معنەویە، جیازێکی معنەویە، ئالەتێکی معنەوی کە خوای گەورە لە ئینسانە دایناوە. تەمەن دەواازەکانی گەشە سەندنی عەقڵ لە توانین بڵین بەشێکی هەستەکانە. ئینسان تا نەبینێ هەتا ببینێ عەقڵی گەورەترە بێت، تا ببیستێ بێگومان تێگا و کۆمەڵێ بابەتی تریش لە ڕێگەی دەستێدان و چەشتن و بۆنکردن و ئەمانەوە، یعنی ئینسان عەقڵی بەم شتانە عەقڵ هێواش هێواش گەشاکە. بەڵام
مرۆڤەکان دەتوانین بڵێن کاتێکە لە دایکە بن عقلیان هەیە هەر مناڵێکی ساوە عقلی هەیە کاتێ برسی ئەوێ ئەگریا بۆیە هەر بە عقلەوە لە دایکە بین بەڵام عقل قابلی ئەوەیە زیاد بکە عقل قابلی ئەوەیە گەشە بکە عقل قابلی ئەوەیە ئینحراف بکە لا بدا بۆیە عقل پێویستی بە پاراستنە پێویستی بە چاودێریە و عقل و نەقل هەردووچیان بە یەکەوە تەواوکەری یەکترن وەکو عولەمایان دەفەرمونون عقل خەڵقی خوایە و نەقلیش کەلامی خوایە بۆیە ئەم دوان هەردووچیانی خوای گەورە ناکرێت شەڕیان بێ لەگەڵ یەک کەواتە بە پرسیارەکەم پرسیاری دوهەمان لێرەوە دەست پێ بکەینەوە ئەشێ پەیوەندی نێوانیان فراوانتر و زۆرتر بێتە تێگیرانیان گونجان لە نێوان عقل و نەقڵە تا چەند هەیە ینی ممکنە بەڵێ بەتاکیت ئەم بابەتە بە ینی قورسترین پرسیاری ئەم بەرنامەیە توانین بڵێن ئەو بەشەیە ئەو بەشەیە ینی ئایا پەیوەندی ئەگەر بە سادەی وەڵام بینەوە چکە جاری وهەیە کاتێک کە تۆ وەڵامێکیتەوە بینەرەکە قەنەعەت ناکە کاتێک گەڵی تەعاڕوز نیە لە بینیانە ینی تۆ بێ شتێک بڵێ تەنها بە بەڵێ و نەخێر لەوانەیە نەگەینە نەتیجە بابەتەکە بەو شێوەیە بەڵام لە فکری ئیسلامیە بەگشتی ینی لە هێڵە گشتەکانی فکری ئیسلامیەکە ئیتیفاقی لەسەرە عقل و نەقڵ بەدیلی یەکتر نین بەڵکو هاوتەری بن وەکو دکتۆر محەممەد عمارەڵێ ئەڵێ ئەوەی کە مقابلی عقڵە نەقڵ نییە بەڵکو جنونە شێتیە ینی شتێک نییە بڵێم دوانە بەڵکم دوانە هاوتەری بن ڕاستە لە فەلسفەی غەربیە عقڵ بەدیلی وحیە بەڵام لای ئێمە بەدیل نییە بەڵکو تەریبە لەگەڵیە هاوتەریبە ینی بەم شێوەیە ڕۆن ئەوانەی کە تەنانەت گەورەترین متەکەلیمینی ئیسلامی ینی کە با بڵین کە بڕوایان بە فەلسفە هەیە بڕوایان بە مقدماتی عقلی هەیە مەسەن وەکو ئیمامی غەزالی وەکو ئیبن ڕۆشت وەکو ئیمامی حەرەمەین ئەبولمەعالی الجوینی و هەموو ئەو فەیلسوفانی کە لە ئیسلامە با بڵین متەکەلیمن بڕوایان بە عقل و نەقڵ هەیە بڕوایان بۆ هەیە کە عقل و نەقڵ هەردووکیان مەصدەری معریفەن مصدری معریفەن یعنی سەرچاوەی زانیارین و حکمیان داوە ئەڵێن کە تەعاڕوز نییە لە بینیانە دژیەکی نییە لە بینی عقل و نەقڵە بەتایبەتی شتێکیان هێناوە حتا مەسەلەن بڕۆ بۆ مەسەلەن پیاوی چۆکوی ابن تەیمیە ئەڵێ تەعاڕوز نییە لە بینی عقلی صحیح و نصی صریحە یانیش ئەم دوانە کاتێک هەردووکیان صریحن عقلەکە صحیحە یا عقلەکە صریح عقلەکە تەواو سەلماوە چ شتێک پێوتێ عقل خۆی گرنگە ئەم بابەتە کاتێک کە ئێماڵین خلافی هەیە ئایا بابەتە عقلەکە سەلمێنراوە ئازانین ئەمە تەواوە ئەمە دوان نەتیجەیە یان ئەمە عقل نییە بەڵکو ڕەئیە تەنانەت شەکە نەخێر هەر وەهمە هەر بۆچوونێکە ئەسڵن پێویستی بە سەلماندنە ئێمە چ کاتێک ئەگەینە ئەو نەتیجەی کە ئەم دوانە تەعاڕوزیان هەیە جارێ ئەبێ پرسیار لەوە بکەین باشە ئەم دوانە کاتێکە هەندێکاڵێن تەعاڕوز هەیە لە بینی عقل و نەقڵە ئەگە بچینە سەر ئەو بەشەیان دوای لەسەری ڕوین بەس ئێستا پێم خۆشە لەسەرەوە بۆی چ کاتێ تەعاڕوز هەیە لە بینیانە ئایا هەردووچیان قەتعین مەسەلەن ئێمە دەقێکمان هەیە چکە بۆ کاڵێن هەردووچیان کاتێک کە عقل و نەقڵ بن بە قەتعی ینی تەواو سابتن لە 100% ئەوە ئیجماعی لەسەرەکە هی بە هیچ شوەیە تەعاڕوز نییە لە بینیانە دژیەکی نییە لە بینیانە لە کاتێکا دژیەکی هەیە لە بینی عقل و نەقڵ یا لەوانەیە دروست ببێ یا گومانی ئەکرێت دروست ببێ کە یەکێکیان قەتعی نییە یا عقلەکە قەتعی نییە یا نەسەکە قەتعی نییە ئەو کاتە کامیان قەتعی بۆ ئەویان پێشەکرێکە جەنابیشت لەوانەیە دوای بەربین لەسەرەوە بەڵام لەم حاڵەتەیە ئیتر کۆمەڵی نەزەریاتەیە لە مەسەی کامیان پێشەکرێ قەتعی چێ بۆی بینەر لای ڕوون بێ قەتعی بۆ نمونە قەتعیمان هەبوو لە عەقڵیان لە نەقڵە ئەو کاتە بەڵێ دروستە کاتێک ئەڵێن قەتعی بۆ نمونە قورئانی پیرۆز لە ڕووی سبوتەوە لە ڕووی جێگیرە قورئان قەتعیە ینی حکم دراوە کە قورئان نەسێکی جێگیرە و هیچ گومانی جیتیان نیە تەواو کۆنکرێتی و مەجالیتیانە و قەتعیە ثابتە ئەمە لە ڕووی ثبوتەوە لە ڕووی جێگیربوونە قورئان لەلایەن خوا هاتووە بە ئەمانەتەوە گەیشتووە بە دەستی پێغەمبەر و صلی الله علیه و سلم ئەویش بە هەمان شێوە گەیشتووە بە ئێمە بەڵام لە ڕووی دیلالەتەوە قورئانی پیرۆز دوو بەشە
بەشێکی قطعية يعني وكو للذكر مثل حظ الأنثيين أو قطعية بەڵام ئەو لامستم النساء ظنية لبين إمام الشافعي إمام أبو حنيفة ليقدانوكي أبي بظني بل دور الجواز هي مثلا لامستم لا إمام الشافعي بمجرد لمس دزمين شكل لا إمام أبو حنيفة وانية شكل لامسوا كاتا بابتي هي تبيشوا كمثلا بابي مشاركة وبي لبين دو كسابت وبي حزيتي أبي باشا باب أما بيوتي ظني الدلالة فرمودا من هي فرمودا اگه تواتری لێ دەرکەین فرمودی متواتر ڕاستە قطعی و ثبوتە بەڵام بە هەمان شێوە قطعی ظنی و دیلالەیە ئەشکرە قطعی دیلالە بێ بەڵام حەدیثی ئاحاد کە زۆرینەیە حەدیثی ئاحاد ظنی و ثبوتە بەو معنایەی لەبەری ئاحادە لەبەری لە یەکەسەوە هاتووە ئەکرێ دلالەتەکەی قطعی بێ بۆ نمونە وەکو عەزابی قەبر لە فرمودەکان هاتووە کە ثابتە عەزابی قەبر هەیە دلالتكي قطعية بس ثبوتكي ظنية لبري بالروايات أحداتها عقلش من بهمان شوية عسبون منا حتى أو بابتاني كبير كارين أو بابتاني كطبين أما طبعا نقل تداخلي تياناك في آيات فرمودا بەڵام مرة لەسەر مشکلێکی وەکو ڤایرۆسی کۆرۆنا سێرێکی یەک نظریەت نییە یەک تێگەیشتت نییە ینی ئەو پێی وایە ئەو شتە باشە ئەو پێی وایە ئەویان باشترێکە ینی ئەو یەکێ پێی وایە بەسنی دەمامک باشە ئەوی تر پێی وایە خۆ من نظریێکی طبیە و لەوانەیە لە مختبەرا و چەند توێژینەوەشی لەسەر کرابێ کەواتە حتا بابەتە عەقڵیەکانیش ناتوانانی بڵێ هەمووی قطعیە ئەوەی لای من قطعیە لەوانەیە لای تۆ ظنی بێ بۆیە دوجار ئێمە ئەبێ بڕوامان بەوە هەبێ کە لە مەجالی عەقڵ و نەقڵە قطعیمان هەیە و ظنیمان هەیە ئەکرێ ئێستا شتێک قطعی بێ دوای بێ بە ظنی یانیش بە پێچەوانەوە کاکی دکتۆر لە مەسەلەی پەیوەندی ئیجابی نێوان نەقڵ و عەقڵە زیاتر ئەهلی نەقڵ ئەو تەسەورەیان هەیە کە پەیوەندی نێوان نقل و عقل پەیوەندێکی ئیجابی و گونجانێکی بێ مناقەشەیە یان ئەهلی عقل کامیان زیاتر مەسەلەن ئەم ڕایان هەیە مەسەلەن ئەوانەی کە ئەهلی دینن پێیان وایە کە ئەکرێ مەسەلەن عقل لە بابەتی دینیەکانیشا ڕۆڵی هەبێ و بگونجێ و تەفسیرات و ڕێی و ئەو دەلالات و ئەو بابەتانە بێنێتە گۆڕێ و مامەڵی لەگەڵا بکە ئەسڵەن پەیوەندیەکە پەیوەندێکی ئیجابی و تەواوکاری بێ یان بە پێچەوانەوە مەسەلەن ئەهلی عقل پێیان وایە مەسەلەن پەیوەندی هەیە یان ئەسڵەن پێویست ناکا هەبێ لە نەقڵا و پابەندین ئەو نەسانە بین کە دین و خوا بۆیان نەقڵ کردووی بەنسبەت با بڵێن ئەهلی ئەثەرەوە یانیش با بڵێن ئەهلی نەقڵەوە یانیش با بڵێنەوەی کە خۆی بینێتەوە لە مەدرسەی سەلەفیە پێی وایە عقل تابعي نقلة أبى تابع به نقل أصلا عقل فرعة يانيش بلاني كموا تا أو كاتي كعقل برواي طبعا لما الأرض معتزلة مخصية كان عقل تا أو كاتي هات نقلي قبول كرت وتي ترى من نقل من ده صلاة دارية كمم عقل الله من ده صلاة دارية كمم بلا من بعقله بتفكريني خوم جيش مو قناعتي كتو أبي ما مستي من بي أي نقل لم حالتها يتر تواو يعني يشكالات الدس أو يتر أما بيبقى نقل بيبقى إمام عقل بيبقى مأموم يتبقى شويني بكوي وطبعا بونمنا يكلا أنا شيخ الإسلام ابن تيمية ككتبي كيدر تعارضي بين العقل والنقل الله بهيش تعارض نية بين عقلي صحيح ونقلي صريحة نية لم بين يكتريان قبوله وتعارض نية لبيني أنا باشا وزانايكي بونمنا إسلامية وادلي بلام للدروي إسلامي شي دلين درباري نقل وعقل طبعا لدروي إسلامي كا أتاين بلين زوربي فيلسوفاني غربي لديكارت فيلسوفاني كان يعني فيلسوفاني بيشوش يعني بيان واي عقل حاكمة عقل لبروي عقل دلالتي عقلية مي قطعية وعقل لبروي لا أوان وحي ثابت يعني وحي بليشي واينية لوحي تعريفي وحي كنزاري رواية لبروي لدروي عقله لخارجي عقله يعني عندك كان بيان وايا مثلا اگر شوين نقل كوي او دوات خالك هرواني مدنية نازانم شلون بيشكوتن وشنقري بالتأكيد يعني اوان عقله كان الان عقل سلطي عليا الان لا
تقريبا دقيق سكان أويا لا حاكم على العقل إلا للعقل الله أوي حكمك بس العقل تنها عقله بويا بليشي وابو وحيدانان بالنسبة علماء إسلامية وكبيامة متكلمين ومنطقية كانوا فلاسفية ما لمثالي مثلا إمام غزالي وإمام جويني وكم شهرستاني وابن رشد هم فيلسوف كانية ما باش أمانة نشبه همان شوا بيانوايا عقل ونقل هردوشيان مصدري معرفان باشا كاتالي مصدري معرفة يعني زانياري يعني تيجيشتن برامبر بخوات تيجيشتن لقرآن تيجيشتن لدين ثابت بهردوشان باشا وحتى علماء هاتون شتي كتريشان وتو أنا عقل حاكمة مصدر بيش ويشرع به بوهمشتك تنانت بوز أو كبيوت حسن قبحي عقلي يعني وش تشاكل لو عقلية يا خرابة تنانت حلال وحرام شيء بي أناسه بيجوي كشرع به بلام كشرع حاد أو تعمل حلال وحرام بشرع دياري كده باشا أمانش بهمانش علماء كلامي أما بيانويا تعارض نيلا بين عقل ونقل هردوشيان هاو تقريبا بديل يكترنين بلكو رديفن بيك وأرون ببيوي تعارضها بين أنا بلام لحالة تعارضها كاتك تعارضها بين عقل ونقلها طبعا لبين مدرسي سلفي رأي ويا كي يكسر لحالة تعارض عقل ونقلها أو نقل تقديمك بس عقلها بلام لا متكلمين بيوايا تعارض نية أو هيك مستحيل تعارضها به والحالة تعارضها أو كاتك دين أم مرحلة نابرم زين كاميان قطعي وكاميان ظنية أجر ثابت بو هردوشيان قطعية أو كاتا دقك تأويلك له يعني بون من نقلك تأويلك بون من بوي لقى عقلا يقبيتوا بون من لبابتي صفاتي خوي قوريا كاتي يد الله فوق أيديهم أبيت دو لبيني دو رأيي يعني أبي اعترافي بيبكي دستي شي حقيقي خوي قوريا وجودي هي أو كاتي يد الله فوق أيديهم يعني دست باشا طبعا من بيموايا تيجيشتن لما لا مدرسة سلفية كيا كاتك تقلي دست أجر لي دستي شي حقيقية أو كاتب بريالي جسمية الدواء يعني خام جسمي هي أجر لي دستي كشاني خويتي من بيموايا مشهر تأويله أما شهر همان قصة بس بزوري كتير كاتك لي تو دستي كشاني خويتي أما هر همان قصة كتب بدوايا أم دست بمعنى قوية كأشعرية كانوا مثلا ما تريد كانوا معتزلة كان شيء كان دين تأويلية كان الله يندس بمعنى قوته بمعنى قدرته باشا كواتا بالنتيجة بتشينو ببرسيارك جنابت بيانوايا أبي إما لبيني عقل ونقلات وين جمع بكين شنك عقل ونقل هردوشيان أجر تعارضها بيناتو يعني لبيني دوشتا كتعارضها يعني نقيضية كناتو يعني هردوشيان كوبكي توا وناشتو يعني هردوشيان رفسكي وزحمتي شيء كان ببيع دليل زالكي بس يتريانا بويا على جمع كين لبيني عقل ونقله بس هي بتعويله به بويا بما قناعات موايا توين بلين رجيشي تاراديك او رجع توفيقي ورقرتوها كا بريتيا لو يجمع بكي لبيني عقله نقله ياخذ يتر كاميان تقديمك ربي في مدرسة كانت هلبت حالتك أقوى شون كامل 2000 اشتيك كومنتك زور قرينج بيلا إمام صعب هذا بيجوا عقل لا عقل الله مو مجالك إجناك لبابة تشريع كان أو بابة تعنيك بابة بيوتي علماء حتى كلام وبابة تعنيك غيبين عقل تنها الرقيب يدروا تفكرك تنها الرقيب وكبوني خوي قورا يعني تو تنها مجاليوتي اللي تبقي أويك قرآن فرميتي تو تفسيري بكي تو تأويلي بكي تو تأويلي شربة معناه تفسير هالبد تو اللي تبقي أجينا عقل خلقي معرفة ناكا لبابتي غيبياتا بل كنتنها درشيك بل كنتنها رونيك توا تنها اللي تيك بوي منابه ونابه براستي لم بابتها مجالي عقل نادي دبكين شو خوي قورا فرمي فاعلم أنه لا إله إلا الله هو علم يعني عقل هو علم برهمي عقله تو بيتيبقي إنجا شكل لا يمونيع أعتقد ثم فكر لا يمونيع لا يمفكر ثم أعتقد لا يمويا بيركرو إنجا وري بكرة أونية يعني براسي بيركرناو مجالي شزور قوريتي يعني لبوناسيني خوي قورو بوهمو بابا كاني تريش چونك ناسيني خوي قورا أجر ببي
بۆی علەما ئەڵێن ئیمانی مقلد هەندێک لە علەمای کەلام فەلاسفەتیان ئیمانی مقلد یا بەس بۆ نمونە کەسێک خوێنەواری هەبێ و تەقلید کات و چۆرانە دوای بکەوێت وەکو خەڵکی تر وایە کەوتویانە وەجەدنا ئاباءنا عەلا میلە ئێمە باوکو باوکی ئێمە دینی خۆمان هەروە بینیوە یعنی بەڕاستی وتویانە هەر کەسێک مەجای هەیە بیرکاتەوە تەفەکورکە واجبە بیرکاتەوە واجبە عقلی خۆی بەکاربێنە بۆ تێگەیشتن لە خوای گەورە و لە ئەحکامی شەرعی تاج و زەرورەتی مامەڵەی عەقڵ و نەقڵ و با بڵێن تێی هەڵکێشانیان و بەراوردکردیان و مەسلەی تەواوکاری یەکتری لە هەموو زەمن و سەردەمێکە لە دوای هاتنی ئاینی ئیسلامەوە بۆ پێغەمبەر محەممەد عەلەیهی سەڵات وسەلام تا بە ئێستا وەکو یەک بووە یان جیاوازی هەبووە لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی ترەم زەرورووە تاجە گۆڕانی بەسەرا هاتووە بۆ نمونە مثلا کاتێک کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لە نێو هاوڵان و ئوممەتەکەیدا وجودی هەیە ئەم مامەڵەیە عەقڵ و نەقڵ لەگەڵ یەکتراوە زەرورەتی لە بەرچاوگرتنی هەردووکیان وەکو ئێستا بووە یان ئەبێ جیاوازی هەبێ بۆ پێیەکی ئیسلام کراوەتەوە بەڕووی کەلتوری جیاواز و ئومەتی جیاوازترایە بەڵێ لە ڕاستیدا تەوان کاتێک کە تۆ بابەتی عەقڵ لە بەرەوەی قورئانی پیرۆز 49 جار بابەتی عەقڵ لە قورئانی پیرۆزە هاتووە ئەفەلا یعقیلون تعقیلون يعقلونها يعني بابەتی عەقڵ 49 جار لە قورئانی پیرۆزە هاتووە جگە لە بابەتەکانی تەفەکر و تەئەمل و ئولو النها و ئولو الئەلباب و ئەمانە یعنی بابەتی عەقڵ بابەتێکی حاضرە لەبەر ئەوەی عەقڵ مەناطی تەکلیفە وەکو عولەمای ئوسوڵە فەرموون یعنی ئەگەر کەسێک عەقڵی نەبێت تەکلیفی لەسەر نییە کەواتە عەقڵ نەقڵەکەشی بۆ پێویست ئەسڵا هەر پێویست نییە یعنی هەر حکمی شەرعی هیچی لەسەر نییە بۆیە عەقڵ بابەتێکی حاضرە یعنی ئەسڵەن عەقڵ ئەگەر کەسێک شتێک بکە لی تێنەگا خوای گەورە زەمیانەکە لەهم قولوب لا يفقهون بها ولا يعقلون بها کابرا دڵی هەیە مێشکی هەیە بیری پێ ناکاتەوە لەهم ئەعیون لا يبصرون بها يعني مجالی عەقڵ مەجالێکی حاضرە ئەسڵەن يعني ئەگەر کەسێک لفظێک بڵێ لی تێنەگا قبول نییە عەقیدە هەر اعتقاد يعني کاتێک گەڵی نەوشتە بووەتە عەقیدە یعنی لە ناخی ئەو ئینسانەیە بڕوای پێێتی و چەسپاوە بۆیە عەقڵ حزورێکی گەورەی هەیە هەر لە سەردەمی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام هەتاکو ئەمڕۆ بەڵامی تر دیقەت بدە هەموو علومی ئیسلامی هەموو علومی عەقڵیە حتا فەرمودەش علومی حەدیث يعني خۆ سەحابە نەینووسیوەتەوە 150 ساڵ دوای پێغەمبەری خوا علومی حەدیث و فەرمودە نووسراوەتەوە هەموو علومەکان ئەسڵەن علومی ئینسانین یعنی بۆ معنای ئینسان نووسیوێتی و عەقڵکاری تیا کراوە کاتۆ تعریفێکی حەدیثێکی ئەڵێ حەدیث چیە بریتە لە ڕوایەتێکی صحیح بە سەنەدێکی متصل بگاتە پێغەمبەری خوا شذوذ عیلەیتیانە بێ خۆمە لە فەرمودەیان هاتووە ئەمە پیاوێک هاتووە بیری کردوتەوە و ئیبن سەلاحی شارە زۆری مەسەلەن فلان هاتوون علومی حەدیثیان داناوە تەفسیریان داناوە فلانیان داناوە اینجا ئەگەر عەقڵ پێویست نەبێ مامۆستا عەباس مەسەلەن بۆچی پێغەمبەری خوا تەفسیری قورئانی پیرۆزی نەکردووە بۆچی مەسەڵ سەحابە نەیان کردووە کە ئیبن کەثیر کردی مەسەلەن بۆچی قورطوبی هات بۆچی فلان هات ئەگەر دەرگاکەشی دانەخراوە ئەگەر ئیمامی ئەحمەدی کوڕی حەنبەل هەموو شتێکی تاوا کرد بۆچی ئیبن تەیمیە دێ دوای بۆچی ئیبن قەیم دێ نەخێر بۆچی محەممەدی کوڕی عەبدولوهاب دێ ئەی باشە دوای ئەم بۆچی شێخ فەوزان و مەسەلەن ئیبن باز و فلان دێ بۆچی دوای ئێمە خەڵکانێکی تر بۆچی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەفەرمێ کە هەموو 100 ساڵێک تەجدید ڕەحمەت لێ بێ ئیشی ئەو مجەدیدە چییە کەواتە ینی بەداخەوە تەمان ئێمە لە سەردەمێک ئێمە تووشی جمود بووین ئێمە سەردەمێک کە علومی ئیسلامی هەمووی نووسرایە و عەقڵ ڕێگەی چکە سەحابە فێر پێغەمبەری خوا سەحابەی فێر کردبوو فەرمووی معاذی کوڕی جەبەل تۆ چی بۆ یەمەن بەچی حکمەکەی فەرمووی بکتابی الله فەرمووی ئەگەر لە کتابی خوای گەورەیان نەبوو کەواتە هەر لەم پرسیارە پێ دەڵێ هەموو شتێک لە کتابی خوای گەورەیان نییە فەرمووی فبسنة رسول الله فەرمووی ئەگەر لە سنەتان نەبوو يعني لسنتي شاندش ديته بيش ولا سنانية فرمي اجتهد ولا علو اجتهادك يعني ليرو درجة اجتهاد من بوخ درجة اجتهاد كراوته ودرجة اجتهاد كراوة وصحابة لبين صحابة وري اختلافي بين صحابة لبابتك لشن بابتها بزانا صحابة اختلافي انا بوا لبيني هر سؤال عبد الله كيك بيانتي عبادي عبد الله كوري عباس وعبد الله كوري عمر وعبد الله كوري عمري كوري عاصو بزانا شن خلاف ابوا يعني خلاف فقهي كان اختلاف لبين الصحابة يعني اختلاف لبين التي جشتني عمر كوري خطاب أبو بكر
لە کۆمەڵە بابەتە بۆی ئەم اختلافی کە هاتوو دوایی بۆتە مەذاهبی فقی و بۆتە بابەتی کەلامی حتا لە سەردەمی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام پرسیار کراوە لەبارەی قەزا و قەدەرەوە ئەم بابەتانە هەمووی بابەتانێک بوون هەبوون ئیجتیهاد لە ئیسلامە فترەیەکی زۆر دەرگای ئیجتیهاد واڵا بووە بەس بەداخەوە کاتێک کە فیکری ئیسلامی تووشی جموع دەبێت دەرگای ئیجتیهاد داخرێ ئیتر ئێمە تووشی ئەو دواکەوتنە گەورەیە بین کە ئێستاشی لەگەڵابی هەڵنەستاوینێتەوە بەداخەوە بۆیە بن ئەزانم لە مەرحلە جیاوازەکانە عقلی ئیسلامی زۆر لە پێشەوە بۆ بۆیە ئێمە هاتوین فەلسفەی یۆنان و ڕۆمانمان تەرجەمە کردووە ئێمە عقلی ئێمە بۆ سەبەبی ئەوەی کە ئەوروپا پێشکەوێ بەڵام ئێمە دواکەوتین ینی مەسلەی طبە مەسلەی فیزیایە مەسلەی فەلەکزانی ئەمانە هەمووی مەلا و فەقیمە خوێندوێت تایبەت کاک دکتۆر هەندێک ئوموری دینی هەیە ببوورە هەندێک ئوموری دنیاوی هەیە مامەڵی دنیاوی هەیە مەسەلەن ئەشێ دین قسەی خۆی تیانەکە پێ ئەسڵان بەڵێ سەلەمیشی لەسەر ئەمە کردووە بۆ بەتاکید فەرموویەتی ئەوە ئەنتم أعلم بأمور دنياكم ئەگەر ڕیواتەکە على صحتها فرض صحتها يعني فەرموویەتی ئێوە کاروباری دنیای خۆتان باشەزان ئەسڵن پێغەمبەری خوا تەداخلی هەندێک کاروباری دنیایی نەکردووە مەسەلەی طبە ماشە پێغەمبەری خوا ئەکرێ تۆ هەر بڵێ ئەچمەوە بۆ طبی نەوەوی ئەی بۆ طبی نەبەوی ئەی بۆچی پێغەمبەری خوا لای طبیبی یەهودی تداوی کردووە باشە بۆچی خێزانەکانی پێغەمبەری خوا طبیبی یەهودی هەبووە باشە ئەسڵەن هەندێ مەجال هەیە نەقڵ هەر تەداخلی ناکە مەسلەی بیرکاریە مەسلەی فەلەکیاتە مەسلەی طبە کۆمەڵە علومی تەجریبێت ئیشی دین نییە مەجای دین نییە خی گەورە بۆچی فەرمێ قل انظروا ماذا في السماوات والارض برون بیرکەنەوە تەماشا بکەن ینی خۆ مەجالانە مەجای دین نییە دین بەس هێڵە گشتەکانی داناوە لە مەجای سیاست و حکمڕانیە خۆی گەورە فەرمی عدل بن ئەفەرمێ بە شورا ئیش بکەن ئێتە دیاری نەکردو انتخاباتەکەی قورعەکەی چۆنێکی بەیعەتی ئەم بابەتانەی عنی دین تەداخلی ناکە هەندێک بابەتمانەیە بابەتی دلیلمان هەیە وەکو عولەمای کەلام باسییان کردوڵێت دلیلەکە دلیلێکی عقلی مەحضە دلیلێکی نەقلی مەحضە هەشە لاردووشیانە ئەکرێ ئێمە ئەشاعیرە ئەمایان کردووە بابەتێک هەیە بابەتەکەی دینیە شەرعیە باشە بە دلیلی شەرع چەسپاوە بەڵام هاتوون چیان کردووە کۆمەڵە دلیلی عقلیان بۆیە ناوتە بۆچی بۆی خەڵک زیاتر لی تێ بکە بۆ ڕوونکردنەوەی زیاتر ئەمە ئیشی عقل بەیانە چکە ئێمە لە قورئانی پیرۆزیشە ئیشی پێغەمبەری خوا خۆ ئیشێکی بریتیوە لە بەیان واتە دەقێکمان هەیە موجمەلە دقێکمان هەیە کورتە دقێکمان هەیە مطلقە بێ تەقییدی بکە هەر ئەوەی کە قورئانی خۆی گەورە فەرمێ ئەفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها خۆمایەتە تەنها بۆ سەحابە نەهاتووە ئەی ڕووی لە ئێمە نییە یعنی کەسێک مەسەلەن مامۆستایەک دکتۆرای هەیە ئەبێ قورئان وا بخوێنێتەوە ئەسڵەن گوناهبارە بێگەر قورئان بخوێنێتەوە بە معنایەوەی بۆ نەیخوێنێتەوە کەشتێکی تازەی تیا بدۆزێتەوە لێ بدۆزێتەوە کەواتە تۆ بێت چی بکەی بەوا قورئان بخوێنیتەوە کە عقلت بەکاربێنی بەداخەوە ئێمە زۆر جار و عقل وا سێرەکی کان نەما بتێکە ئیتر ئەبێ بیشکێنی ئەبێ لە خاچی بدەیت لە کاتێککە عقل و گوتمان مەناڵی تەکلیفە خی گەورە داوامان لێکە بۆیە ئەبێ عقل و نەقل بە هاوتەریبی بڕۆ نابێت جیرانە کاک دکتۆری مەجالێکمان هەیە ئەم دوانە یان لە هیچ سەردەمێکە و گرفتە ڕوبەڕووی هەر یەکێک لە عقل و نەقل بوو بێتەوە کە تێک گیرا بنەوە چارس با بڵێن ئینسیجام و ئاوێتەکردنیان ئەستەم بوو بێ خۆی ئێمە ئەمە و ساباز ئێمەم کێشەیەمان هەیە ئەسڵن بەڕاستی لە بینی نەقل و نەقلیشە يعني ئێمە ئەسڵەن ینی ئەم لێک جیرانە ظاهیرەکەی لێک جیرانە ظاهیرەکەی تێکگیرانە ئەجینا تێکگیران نییە لە بنەڕەتە بۆ نمونە ئێمە وما تشاءون إلا أن يشاء الله فمن شاء فليؤمن ومن شاء فليكفر يعني ومشي باس لما شيتي خوي جوري أما سين باس لما شيتي إنسانة تو كات ظاهرا سيدة كي يتر أما بيوايا يتر خوي جوري ويسي لإنسان سنوتوا بابتك زود درجة شكات أما رون كينوا ما بس من مشيئتي خوي جوري مشيئة كونية كي ومشيئة إنسانيش أو مشيئة جزئية كخوي جوري بيداو إما علماء كلام علماء تفسير علماء أصول حتى فقه هندشت هي ظاهرة كي تعارض حتى لبين نقلة دو آياتمانه دو فرمودمانه باشا بۆچی اختلافە لە بینی سەحابەیە لە بابەتێکە ئەمە یەک دوو لە بینی دوو عەقلیشە تێکگیران هەیە باشە بەچی حەلە بێ چەند حەزارەتی جیاواز بەڵێ بیردۆستی جیاوازمان بەڵێ کەواتە ئەکرێ بڵێ تعارۆز هەبێ بەڵام ئەم تعارۆزە لەوانەیە کاتی بێ هەڵبگیرێ
باشە ئەکرێ ئێمە ئەم تعاڕوزە تەمەەن هەر بەوەی کەوتمان ئەگەر ئەو کاتی دێنە سەر تەرجیح کامیان تەرجیح حدین کامیان پێشەخین ئەکرێ لەم حاڵەتەیە لە شوێنێکە ئیش بەمان بکەین نەقلەکە تەقدیم بکەین بەسەر عقلەکەیە یان نەخێر تەویلەکەین تاویلی دقەکانکەین بۆی کە لەگەڵ عقلا بگونجێ من قەنەعەتم وایە عقل و نەقل بە هیچ شێوەیەک تعاڕوز نییە لە بینیانە باشە بۆچی ئەگەر مەجای هەریشیکمان لە شوێنی خۆیاندانە تو من هەندێک بابەت هەیە لە دینە عقل هەرگیز لی تێناگە تو باسی خی گەورە بکەی ليس كمثله شيء تبتدي الاخوات يبقى بعقل ليتي ناقي شك دوازار سنوري عقل لسنوري عالمي شهادة عالمي معقولاتها يعني من هرجيز ناتو انا ملشتي يبقى مكان بينيوا نا هرگیز ناتوانم انسان اصلا ناتوانه بیر مامۆستا بەس تۆ وەرە بیر بکەرەوە خەیاڵ بکەرەوە خۆ خەیاڵ سنووری نییە خەیاڵ بکەرەوە لە شتێکە نەتبینیوە هەرگیز ناتوانانی هەرگیز ناتوانانی ئەستەمە بۆیە ئێمە بەڵێ عولەما هاتون مەجای عقل و نەقلیان دیاری کردووە عقل مجالي خوي هي نقلش مجالي خوي هي لو مجالها كغيبياتها بون من علماء كلام وعقيدنا انه مجالي سمعيات روجي دوائيه بهشت دوزخ خدايا ام بابتانا مجالك عقل ناتواني عقل اتواني بس تفكري تيابك بس وري بقري بس بلغي بو بينته اجينا عقل كاشفني لو مجالي غيبيات هندي مجالي شيء كمجالي دنياي براسي دين تدخلي ناكا وتم علومي طبية هم علومي تجريبية أشكره بقوله أجر أما توظيف كين بوجاني روجانا من يعني معمري عقل ونقل بيك وبابتانا كدكتور مثلا لا أسي تاك كسا أكره وابير كاتو مثلا كسي دين داريان لأمي إسلامية لكم الجي إسلامي كان هرشتك بعقلي آخر شو كأستاج قرتن لبيشوانان وزانيان مثلا ترى ديك سوزانم کەم بۆتەوە بەڵێ بۆ پێی مەسەن کە سەردەمی پێشکەوتن و بیرکردنەوە و بابەتانە جۆرێک لە هەڵکشانی بەخۆیەوە بینیوە کرانەوەمان بەڕووی عقڵمەندان و حەزارەتەکانی ترا جۆرێک لە مەسەرەن گەشەی کردووە هەیە مەسەرەن بابەتە نەقڵیەکانی وا لێ کردووە کە ئەگەر بە عقلی ئەو نێتەوە و حل نەکرێت لە مێشیەوە ئیتر ئەمە نەقڵ نییە و پێویست ناکە پێوەی پابەت بێت باشە ینی پرسیارەکەی من ئەمەیە هەر کەسێک ئەم مافە ئەکرێ بەخۆی بدایانی هەڵسەنگاندن و بەراوردکاری و بابەتانە بک بۆ بابەتی نەقل و عەقڵ و دوجار سەر پشک بێ خۆی کامیانەکایە کامیان ناکە یان چۆنە بابەتەکە بەڵێ لە ڕاستیدا ئێمە ئەبێ ڕێز لە اختصاص بگرین لە مەجال لە هەموو مەجالەکان ئێستا من وەکو خۆم هەرگیز لە مەجالێکی طبیا قسە ناکەم کاتێک کە کەسێک مەسەلەن بڕوانامەکەی لە بواری هەندەسەیە تەنها ئەبێ ئەوەندە قسە لە دین کاکە ئیشی خۆیەتی بەڕاستی یعنی ئێمە ئەمڕۆ جۆرێک لە تێکەڵاوبوونی اختصاص و قسەن ینی احترام نەگرتن لە تەخەسوس لە ناو خەڵکا بەداخەوە سەری هەڵداوە ئێمە ئەزانین ئێمە عقل پلۆپایەکی گەورەیە و هەموو کەس دەرفەتی ئەوەی پێدرێ عقلی بەکاربێنێ باشە بەڵام کاتێک کە تۆ بۆ نمونە ئەچیتە بەردەمی دەقێکی قورئانی پیرۆز تۆ پێویستت بە چییە؟ پێویستت بە زانینی زمانی عەرەبیە پێویستت بەوەیە کە لە سیاقەکە ئاەتەکە بخوێنیتەوە پێویستە مەقاصدی شەریعە بزانی پێویستەکە تەفسیرەکانی ڕابردوش بزانی باشە اینجا دیت لەم بینەیە خۆت مەسەن لەم دقە چۆن تێگەی باشە ئێستا ئاکرێ مەسەن هەروکوتم لە بینی حەنەفیەکان و شافعیەکانە لەسەر ئاەتی ئەو لامەستم ئەنیساء مەجاڵێکی خلافێکی عەقلی دروسە بێت چکە دوجار ئەم نەسەکە هاتووە بۆ من و تۆ هاتووە کە بیری لێکەین باشە إمام شافعي فرمي أو لامستم النساء يا بقراءتي أو لمستم النساء بمجرد لمس بياوك دستي برخصانه كيف يا ببيتشوانوا دزنجكي اشكو بيسا كات دزنجكي تعصب كاتوا أصلا ناش سيبو بلا حديث بتشبو حديث چکەمە حدیث معنەیە فەرمودەمانەیە کە عایدایك معنەیە دەستیاوە لە خاچی پێغەمبەری خوا و پێغەمبەری خوا ئەگەر دەستنوێژی بشکای وایە نوێژەکەی ببڕیایە و خاصیش نییە بە پێغەمبەری خوا ئیمام ئەبوو حەنیفە فەرمی ئەو لامەستم النساء لامەسە بابی فاعلێ و بۆ مشارەکەیە و ئەبێ ئەم ژنوپیاوە بانقەس دەست بن لە یەکتر اینجا دەستنوێژەکەیان بۆ بەسێکی دیاری کراوە خلاف کە دروسە بێ مامۆستا عەباس لەسەر ئەم ئەساسەیە بابەتانێک یێتە پێشەوە بۆ نمونە بابەتی مۆسیقا حەڵاڵە یا حرامە تۆ دەی دەلیلەکانە هێنی باشە ئەگەر کەسێک مقەلیدە ئەبێ بۆ نمونە گوێگرێ لە مامۆستا عەباس نەخێر گوێگرێ لە مامۆستا فڵان کەس ئەگەر ڕەئی وابوو
بابەتەکە مادام خلافێ بەڕاستی من و تۆ دوو ڕێی جیاوازمان هەیە لەسەر بابەتی خلافی نابێت یەکتر بە بیدعەتی دابنین نابێت تەفسیقی یەکتر بکەین نابێت یەکتر بە گومڕا حساب بکەین مادام بابەتەکە بابەتێکی خلافیە بابەتەکە خلافە لەگرێت چکە دلیلەکان قەطعی نین لەسەری بەڵام ئەگەر بابەتێکمانەیە قەطعیە بەڵام من ئەزانم قەطعیە و تاوە ثابت بۆ ئەو معنایی هەیە بەڵام هەر پشتی تێەکەم بە تاکید لەو حاڵەتەیە ئەوە کاتە ئەو کەسە محکومە بەو ئیش بەو ئینکاری کە کردوێتی چەنە ئینکاری چ بابەتێکی کردووە بۆیە ئەمامان باتەوە سەر یەک مەوزوعی دیکە بەڵێ پێویستە کامیان پێش کامیان بخێن بەڵێ. تەقدیم و تەخیری کامیان واجب و ئەوە ینی ڕێگە پێدراوە لە بابەتەکە بۆ نمونە ئەگەر بابەتەکە صرف دینیە بابەتەکە غەیبیە بە تاکید بۆ نمونە لە بابەتی مەسەلەن بەهەشتا هەموو عقلی دنیا کۆ ببێتەوە ناتوانێت بڵێت مەسەلەن دار بەڕوو لە بەهشتا هەیە ناتوانانی یعنی ئەگەر لە دەقا نهات بێت لە ڕووی عقلەوە مانع نییە لە ڕووی عقلەوە مانع نییە کە دار بەڕوو لە بەهشتا هەبێت باشە لە مانع نییە بەڵام تۆ جەزم بکەی بڵێ ئللا دار بەڕوو لە بەهشتا هەیە وەکو دار بەڕۆکانی مەسەلەن شاخەکانی کوردستان بیانی بۆ نمونە خۆی گەورە چاوی هەیە خۆی گەورە ئەفەرمێ وەلی توسنا على عینی بە موسا ئەفەرمێ یان فەصنع الفلك بأعیوننا خۆی گەور ئیثباتی چاوی کرۆ بۆ خۆی باشە بەعقل کاتێک کە تۆ بە عقل بیری لێکەیتەوە ئەڵێ ئەبێ چاوی خوددا چۆن بێ ئەگەر تۆ بە عقل بیری لێکەیتەوە ئەڵێ خوددا ئەبێ گلێنەی چاوی هەبێ و ئەبێ برژانگی هەبێ و ئەبێ پێڵووی هەبێ و ئەبێ برۆی هەبێ ئەمە لە نەقڵا نەهاتووە حکمێکی باتڵە بەڕاستی وەک تەنانەت نەفیکردنیشی هەر کێشەیە کاتێک کە تۆڵی خوددا دەبینێ مەسەلەن چاوی ئاوایە یان نەخێر هەر پێڵووی نییە هەر برژانگی نییە ئەمەش هەر خەتەرە یعنی لە بابەتێکە ئەنجەم لە مەوزوع ناگەیتە ئەنجام لە مەجالێکە عقل ئیش ناکات کە بەرکەوتنی لەگەڵیان نەبوو بێ یعنی حاسەکانی بەری نەکەوت بێ لە مەجالێکی ترا کە مەجای دنیاییە باشە بەو مەجالانەیە کە تەجربەی حیاتە ئێمە ئەتوانین قسەی لەسەر بکەین ئەتوانین بیخینە تاقیگەوە لەم مەجالایە بەڕاستی ئەکرێ ئەمەش معنایەوە نی عقل پێش نەقڵەخەین بەڵکو هەریەکان لە مەجای خۆیان ئیشی خۆیەکە بۆچی ئەمە بڵێن وەڵا ئەم عقلمان زاڵ کردو بەسەر نەقڵە نەخێر ئەسڵن هەریەکەیان ئێمە بڕیارێکی مسبقمان نییە بۆ هیچ بڕیارێکی مسبق بۆچی چکە مامۆستا بەزەمە دوو هێڵە ئەسڵان هیچمانمان پێش نەخست و هاوتەری ڕۆشتون چونکە وەکو قسەکەی محەممەد ئەمارەڵێ ئەڵێ خۆ عقل بەرامبەری نەقڵ نییە بڵێ ئاوا ئەبێت دوو بابەتی تەواوکاری دوو بابەت هەردووکیان بەیەکەوە ئەڕۆن لە شوێنێکە ئەسڵەن هەرو قسێ دروست نییە بڵێ کامیان پێشەخیت من بەڕێی من چکاریەکانیشی خۆیەکە لە مەجالێکام عقلە ڕواوە علەمایان قسەیان لەسەر بەڵێ بە تاکید ناخۆی مەش باسمان کرد یعنی بابەتەکە لەو شوێنەدایە کە بابەتەکە ئەوەیە کە ئەم دوانە تەواوکەری یەکترن هەندێک شتمانەیە دین تەییدیەکە تەییدی نەقڵەوە سەر تێگەیشتین تاکە چونکە ئەمە بەلاوە گرنگە زۆر جار مەسەرن کەسێکم بینیوە و توێتی ئەم فەرمودەیە مەسەرە ناچێتە عقلەوە یان ئەو مەسەرەن حکومە ئەو نەسە چوزانم ینی گەیشتۆتەوەی بڵێ وڵایی کە ئەمە لەگەڵ ژیری و ئەوەیە یەک ناگرێتەوە چۆن مەسەرەن ئەو فەرمودەیە ئاواڵێ چۆن ئەو نەسە ئاواڵێ مەسەن دینداریکەی واکرێ ئەمە هەم تێگەیشتنە و هەڵسەنگاندن بەپێی ژیری تاکەکان تا چ ڕادەیەک واریدا ینی خۆی ئەم قسەیە ئەتوانین بڵێن وایە و واژ نییە هەندێک مەجال هەیە بەڕاستی عقل تەسەوری ناکە ئەصحاب الکهف 300 ساڵ بخەون بەبێەوەی ڕیشیان لێبێ و بەبێەوەی پیر ببن و بەبێەوەی گۆشتیان برزێ و بەبێ ئەوەی جلەکانیان بدڕێ و ئەسڵن خۆیان خەبەریان بۆوە یانی ئینسانە 300 ساڵ بخەوێت و کاکە خۆ من شکلی تۆم بیرە دوێنێ وایە وتیان لە بیست نایەوە بنەوە باڵێەوە ئاخرەمە بە عقل بەڕاستی بە هەموو پێوانیشی عقلی ئەمە عقل بە عقل ناخوا تۆ ئەگەر بڵێ بە عقلمان ناچێشتیوە ئەوە دەقە سابتە بەمە عقلی هیچ کەسێکان ناسێت لێگەڕێت تاکەکان ینی بیانەوەی هەموو شتێک بە پێیان بێت هەموو شتێک بە بابەتی وکوت بابەتی غیبیات و بابەتانی کە سابت بوون بە دەقێکی سەریح و دلالەتەکەی قەطعیە هیچ کەسە هیچ عقل ناتوانێت کاری بکە و ئەوە عقلا پێویستی بە سەرزەنشتەوەی حیجری بخەیتە سەر ئێمە کاتمان زۆر کەمە کاک دکتۆر بابەتێکی تر کە ویستم ئاماژەی پێ بکەم
زۆر با بڵێن مامەڵەکردن لەگەڵ عەقڵ لە بەرامبەر نەقڵ و ئەو بابەتانەیە سەرمان بۆ ناکێشێ بە بیدعە و تووشی تاوانمان ناکات لە دنیاە هەندێک جار ینی ڕوبەڕووی ئەم گرفتەمان ناکاتەوە کە بە پێی بیرکردنەوەکانی خۆمان بین هەڵسەنگاندن بۆ دین بکەین یان ئیضافاتێ بکەین چوزانم ئیجتیهادێ بکەین گرفتی بیدعە و ئەو بابەتانەمان بۆ ناهێنێتەوە. ئەسڵان ئێمە وەکو عەرزم کردی ئێمە مکەلەفین بۆی قورئان بخوێنینەوە بۆی لی تێ بکەین تەفەکوری بکەین ئەسڵان ئێمە چونکە واجبە ئێمە نەزەر و تەفەکورمان هەبێت لە ئاەتی خۆی گەورەیە لە دینی خۆی گەورە ئیجتیهاد چۆنی دروست بووە ئیمامی شافعی کاڵەن دامەزرێنەری قیاسە قیاس کە مەصدەری چوارەمی تەشریعە قیاس ئەساسەکەی چییە؟ قیاس ئەساسەکەی بریتە لەوەی حکمێکی شتێکی فەرعیمان هەیە ئەمانەوێ حکمی ئەسڵەکەی بۆ وەرگین بۆ نمونە عەرەقمان هەیە کە شتێکی بیرەمان هەیە کە شتێکی فەرعیە ئەمانەوێ حکمی ئەمە وەرگین لە شتێکی ئەسڵیەوە کە عەرەقە بەعیلەتێکی مشتەرەکە لە بینیانەیە سەرخۆشیە باشە خۆمە بە چیە کرێ ئەمە بە عەقڵکاریە کرێ بە ئیجتیهاد دەکرێ ئێمە بعکسەوە ئەسڵەن لۆمەی ئینسانە کرێ کە عەقڵی بەکار نهێنێ وەکو عەرزم کردی قورئانی پیرۆز مەسەن خەڵکانێک ئەچنە جەهەنەمەوە سەبەبەکەی چییە؟ لو كنا نسمع أو نعقل ما كنا من أصحاب السعير يعني لو كنا نسمع كبو دليل نقلية أو نعقل بدليل عقلية كان أجر إما جمل القرآن بقرتايا يا إما بير ما مكرداته وخوان أنا ناسي بس أنا شنو يدوز أخوه بلام براستي ما مساعباس بير كرنا وتفكر أصولي خوي هي تو كاتي كبيرة كي تقول لك شوي دليل كبيرة كي توا يعني أولني بلاي من أمام بعرزو بلاي من أمام قبولني حزم لينيا بمزاجي منا أخوة بوم سردمنا به يعني أكري من جري وهي أو مثلا إما الرواياتك من هي أكري معارضة بله معارض به حتى الشيخ الإسلام ابن تيمية أفرمي كاتك كإما بوشي نصك من هي كمخالفي معارضي عقله على لبروي نصك ضعيفة نصك ضعيفة نصك بقدر قرآنك نية نصك بقدر عقلك نية عقلك ثابتة صريحة اما جوري واهي كومل الروايات مانية ضعيفة موضوعة نخير أساي يعني ما بلين راويك هالي كردو خوي من نالين بيغمري خو هالي كردو چك 2000 فرموديك نوستراوت 150 سال دوای بيغمري خو لغواسنوا اشكالك دروز بو اكره سندكي اشكالي تيانه به بس لما تنكه اشكال به يا بعكسوا كواتا بلي اما بلا ما مجالنا براستي مجالنا ما مسعباس مجالي هم خلق نيه خلق زوربي خلق مقلده يعني هو رجري كمن توبيالين بلا ما لمجال عامك تاكيد وكينوا عقل خلقي خوايا نقلش كلامي خوايا ام دو انا دجي يقنين ناكري خواي قوره دوشتي هبيت وردوشي بدا بيك ودجي يكتر من عقل ونقل توكري يكترن بلان براستي دبي اهلي عقل واهلي نقل بيك وكوب ابن وبوت يقشني زياده بلا عقل مندان وشرع ناسان هردوشي ان توكري يكتر من ام دو انا نديم بيك حتى بيغمري خوان نهي كردو كايات كام ديم بيك حتى اگر يم دو ايات بيني نكري اكري دجي يقبن خواي قوره فرمي لروي شكليه خواي قورا فرمي تعدد بكن واتوانن عدل بن لولا شو فرمي ولن تعديلوا بين النساء ولو حرصتم ظاهره كان تعارضه بلا من خيروانيه تشكد او كاتتو دي ميلي قلبي جاي لقل اويك عداله بفعلك اگر انسان بيه امام عباس اگر بيه اتواني لبيني قل والله احد الله الصمد اتواني فتنه دروسكا بلا نابي عقل ونقل تيك نابي شريان ابي هول دين توافق لبيني عقل ونقل دروسكين بهاوتريبي بروين بديلي يكترنين بلكو هاوتريبو بلا توكري يكترن سپاس برئیس دکتور مهدی قادر احمد پروفیسوری یاددار لە زانستی ئیسلامی کان مندومان کردی قسەگەلێک و زانیاری گەلێکی باشت پێ وڵی تر ببورن ئەگەر قسەکان ینی نەمانتوانی بە پەیامەکە وکو خۆی بگەن چکەم بابەتە ئەبێت تۆزی زیاتر هەڵەگرێەوە تۆزی ئاسانتری کەینەوە بۆ بابەتەکە چکە بابەت بۆ سەقافەی گشتەوە ئیلا بابەتەکە زۆر لەوە قوڵترێکە بێ دابنیشی عولەما هاتوون یەکەم و دووەم و سێم و مەرحەلەکانی هێناوە چۆن تەرجیح درێ و تعارض چۆن ڕەفعکرێت چۆن ضدین ڕەفعکرێ وردەکاری زیاترێ بەڵام ئێمە زیاتر بۆ تاکید دەکەین بۆ بابەتە گشتەکەی سپاس بۆ جەناب بینەرە بەڕێز و خۆشەویستەکان هیوادارین کە سوودێکتان لە زانیاریەکان وەرگرتی بێ تا ئەڵقەیەکی تر پێتان نەگەیرەوە شاد